السلام علیکم. اکثروا ذکر هاذم اللذات، زۆر یادی ئەو شتە بکەن کەوا لەزەت و خۆشیەکان ناهێڵێ، زۆر یادی مردن بکەن. عەبدوڵڵای کوڕی ئیمامی عومەر ئەفەرموێ، اذا اصبحت فلا تنتظر المساء، ئەگەر بەیانیت کردەوە چاوەڕێی ئێوارە مەکە، و اذا امسیت، وە ئەگەر ئێوارەت کردەوە فلا تنتظر الصباح، چاوەڕێی بەیانی مەکە. کن فی الدنیا کانک غریب، لە ژیانیا وا بژی لە ژیانا وەکو ئەوەی غەریب بی، او عابر سبیل، یاخود وەکو ئەوەی ڕێبوارێک بی. الشیخ یکبر، الشیخ یکبر و یضعف جسمه، مام حاجی تەمەنی هەڵەکشێ بەڵام لاشە و جسمی بەرەو زەعیف بوون ئەچێ، وقلبه شاب فی علی حب اثنین، وە دڵی گەنجە لە خۆشەویستی بۆ دوو شت، لە خۆشەویستی بۆ تەمەن درێژی و لە خۆشەویستی بۆ ماڵی دونیا. أینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدە، بەڵام بزانن تەمەنتان هەرچەند درێژ بێ، ماڵ و سامانتان هەرچەند بەرز بێ و هەرچەند قەسر و قسوورتان هەبێ، مردن ئەتانگاتێ، ڕۆژێک هەر دێ ئەمرن. ئیمامی ئەبوبەکر ئەفەرموێ، کل امرئ مصبح فی اهله، هەموو کەسێک ڕۆژ ئەکاتەوە لەنێو ماڵ و مناڵەکەی، والموت ادنی من شراک نعله، بەڵام مردن لێی نزیکترە لە قەیتانی پێڵاوەکەی. حەسەنی بەسڕی ئەفەرموێ، مردن حەیا و ئابڕووی دونیای بردووە، وەڵڵاهی ئەفەرموێ هیچ خۆشییەکی بۆ خاوەن ژیرییەکان نەهێشتووەتەوە. قل ان الموت الذی تفرون، بەو کەسانە بڵێ، بڵێ ئەو مردنەی کەوا لێی ڕائەکەن، فانه ملاقیکم، بەخوا ڕۆژێ هەر پێتان ئەگا، کل نفس ذائقە الموت، هەموو نەفسێک ئەبێ مردن بچێژێ، وانما توفون اجورکم یوم القیامە، لە ڕۆژی قیامەتیشا هەمووتان پاداشی خۆتان وەرەگرنەوە، فمن زحزح عن النار وادخل الجنە فقد فاز، ئەو ڕۆژە هەر کەسێ لە ئاگری دۆزەخ ڕزگاری بێ و بکرێتە ناو بەهەشتەوە بەڕاستی ئەوە براوە بووە. وما الحیاة الدنیا الا متاع الغرور، بەڕاستی خۆشییەکانی دنیا هیچ نین ئەبڕێنەوە. انک میت، ئەمری تۆ، وانهم میتون، ئەوانیش ئەمرن. جبریل هاتە لای پێغەمبەر علیه الصلوة والسلام پێی فەرموو، یا محمد عش ما شئت فانک میت، ئەی محمد هەرچەنێ ئەتەوێ بژی بەڵام بزانە ڕۆژێک دێ ئەمری، واحبب من شئت، وە خۆشت بوێ هەر کەسێکت ئەوێ خۆشت بوێ، فانک مفارقه، بەس بەڵام بزانە کەوا ڕۆژێک دێ لێی جیا ئەبیتەوە، واعمل ما شئت، وە هەر کار و کردەوەیەک ئەتەوێ ویستت لێیە ئەنجامی بدە، بەڵام بزانە کەوا ڕۆژێک دێ کارە خراپەکانت سزا ئەدرێی لەسەری، کارە باشەکانیشت پاداشت ئەدرێیتەوە لەسەری. والسلام علیکم.